ئاسۆ شکاک، سەرۆکی ڕێکخراوی ئاڤیاری ژینگەییمان لەگەڵە. بەخێر هاتی. زۆر سوپاس یادت باش. زۆر بەخێر زۆر بێی. سوپاس زۆر دەمەوێت لەوە دەست پێ بکەم ڕاستەکەی سۆڤان سەرەتا کاک ئاسۆ دانیشت ئاومان بۆی دانا گوتی نانا ئەو ئاوانە ئاوی پلاستیکن من پلاستیکە. ئەو ئاوە دەخۆمەوە هۆکار چی بوو؟ بەڵێ دەستتان خۆشبی ئێمە هەموو دەزانین کارلێکی پلاستیک لەگەڵ هەر گەرمبوونێک و یان پلەی بەستنێک ئەو ئاوە پیس دەکا و لەگەڵ ئەوەشدا ئەو پلاستیکە سەدان ساڵی دەوێت بۆ ئەوەی شی ببتەوە. بۆیە ئێمە وەکو ڕێکخراوی ئاڤیاری هۆشیاری ژنە بڕیارمان داوە بە هیچ شێوەیەک پلاستیک بەکار نەینین و ئەگەر مەسەلەن بۆ چا خواردنەوە بەکار هاتبوو ئاوەکەی یان بۆ خواردن یان هەر ئاوەکەی بوو هەرچ بەکار هاتبوو مادام ناو پلاستیکەی نایخۆین ئەو شتەش بۆیە تەماشا دەکەین ئەو پلاستیکە تا گەشتۆتە ئێرانە ڕۆژ لێی داوە شوێنێک دەرەجەی حەرارەکەی لە کۆگاکەی بە پێی پێویست نەبووە بۆیە لەگەڵ ئەوەش دەبێتە پاشماوە سەدان ساڵی دەوێت تا ئەوەی شی بێتەوە لەگەڵ ئەو شی شینەبوونەوەی ڕێگ ڕێگری دەکات لە ڕەگ ڕەگی ئەو دارانە بچێتە ژێر زەوی ئەو زیندەوەرانەی کە لەسەر زەوینە خۆراک و تیشکی ڕۆژیان ناگاتێ بۆیە ئێمە بە هەموو شێوەیەک پلاستیک و سەرچاوەکانی پلاستیکمان قەدەغە کردووە. باشە کاک ئاسۆ لە جیهانا بەگشتی ساڵانە هەشت ملیار تۆن پلاستیک دەچێتە ناو ژینگەوە. بەڵێ. کێشەکە لە کوێیە؟ بۆچی ئەم پلاستیکە مەترسییە کە ژمارەکە ڕۆژ بە ڕۆژ بەرەو زیابوون ئەچێت، ڕێگە چارەیەک هەیە کە ئەم پلاستیکی کە ئەچێتە ناو ژینگەوە لە ناو ژینگە بەو شێوەیە نەمێنێت دووبارە ڕیسایکڵ بکرێتەوە یان چۆن لە دەستی نەجاتمان بێت؟ بەڵێ. لەبەرئەوەی ئاستی هۆشیاری تاک لە ڕوانگەی ژینگەییەوە بەڵێ. تا ئێستا بە پێی پێویست نییە. گەر ئاستەکان دانێین بە دەرەجەش دانێین، ئێمە لە ڕووی ژینگەیەوە دەڵێین ئاستی هۆشیاری ژینگەیی تا ئێستا لە سفر نەگەیشتۆتە یەک. ئەو گرفتە ژینگەییە کە بە تایبەتی پلاستیک ئێمە ڕۆژانە بۆ هەموو شتێک بەکاری دێنین وەکو باستان کرد بۆ سفرەی خواردنەوە، بۆ ماست، بۆ ئاو، بۆ خواردنی ڕۆژانە لە مەتعەمەکان، لە ماڵ، لە گەشت، لە هەموو شێوەیەک. بۆیە ڕێژەی پلاستیک ئێستا وەکو برێی بۆتە قاڕەیەکی تر لە جیهاندا، بۆ ئەوەی ئەگەر ئێمە هەوڵ دەین ئەو پلاستیکە کەم بکەینەوە، دەبێ ئاستی هۆشیاری خۆمان لە شێوەی بەکارهێنانی پلاستیک بەکار بێنین، بۆ ئەوەی دەبێ بگەڕێینەوە سەدەکانی ڕابردوو چۆن تاکەکانی ئێمە بۆ کڕینی میوەیەک بۆ خواردن قاپ و شوشەواتی خۆمان دەبرد، دەچوینە منداڵەکانمان مەتارەی ئاوێیان پێ بوو، لە کاتێک تێنیمان دەبوو ترمزی ئاوێ لەسەر جادەکان هەبوو، بەڕات هەبوو، بەڵام ئێستا هەمووی بۆتە پلاستیک، دەبێت ئەمە هەموومان دوورکەوینەوە لەو شتانە بۆ ئەوەی کاریگەریمان باش لەسەر تەندروستی هەبێت. کاک ئاسۆ لەسەر تەندروستی کاریگەری زۆر دەبێت، یانی هەم بەڕێزتان وەکو شارەزای ژینگە و هەم پزیشکانیش زۆر جار ئەم ڕێنماییانە بڵاو دەکەنەوە بەڕاستی جەنابت قسەت لەسەر کۆمەڵێک لایەن کرد دەگەڕێینەوە لای تۆ بەڵام بزانین دکتۆر هەڵوێست لەسەر لایەنە تەندروستیەکە ئەو چۆن بۆمان شی دەکاتەوە کاریگەریەکانی مانەوەی پلاستیکی دەبەی پلاستیکی باشە بەڵام چی پێش دەبێت؟ ئەوەی کە پێش ئەوەی کە دکتۆر هەڵوێست ئەو بابەتە بڵێ با من هەر لەسەر دەرنەچین لە پرسیارەک چونکە پرسیارەکە بە دوای پرسیارەکەی من بە دوای ئەو قسانەی بەڕێزیانەوە دێت با پرسیارێک سەبارەت بەوە بکەم ئێستا ئەو پلاستیکەی کە لە زەریاکان چونکە ئەم پلاستیکەی کە ڕوات بەشێکی زۆری چۆتە زەریاکانەوە ئەڵێ چوار هێندەی چوار هێندەی زۆر زۆر گرنگە و زۆر کێشەشە چوار هێندەی فەڕەنسا مەساحەی فەڕەنسایە بە پانتایی فەرەنسا چوار هێندەی فەڕەنسا لەسەر زەریاکان پلاستیک بوونی هەیە تا چەندە کێشەیە ئەگەر ئەو پلاستیکە ماسیەکی گەورە ئەیخوا دوای ماسیە گەورەکە ماسیەکی بچوکە خوا ئێمە یکەین بە تونە و ماسیەکە ئەخۆین یانی ئەمە ئەمە خولێکە دێتەوە بۆ ناو لەشی ژیانی ئێمە ڕۆژانەمان زنجیرەیەک خۆراکیە خۆراکیە. هەمووی ڕەبتی پێکەوەیە چ زیندەوەرێکی بچووک بێت، چ ماسییەک بێت، چ ئاژەڵێکی کێوی بێت کە ڕاو دەکرێت، چ ئاژەڵێکی خۆماڵی بێت، چ خواردنەکانی تر بێت، ئاخیری دێتەوە بۆ مرۆڤ یان دێتەوە خاک. کە هاتەوە مرۆڤ و خاک، ئەمە دیسان کاریگەری لەسەر تەندروستیمان دەبێت، لەسەر خاکەکەش دەبێت. لەبەرئەوەی کە ئێمە دەڵێین پلاستیک شی نابێتەوە، ئەگەر بچێتە ناو لەشی مرۆڤەکانیشەوە بە ژەهراوی دەچێتەوە ناو لەشەکەی. بۆیە کاریگەریەکە دەبێت. بۆ نمونە ئێستا ئێمە قاپێک ماست دەکڕین. باشە. لەناو ئەو پلاستیکە خۆی لە خۆیدا لە موشتەقاتی نەفتی و پاشماوەکانی پلاستیک دروست کراوە کە لێرەدا دێی تۆ ماستی تێدەکەی کاتێک گەرمە ئەو تەفاعولە کیمیاویە لە بەینی پلاستیک و مادە شلەکە دروست دەبێت کە ماستە ئاوە هەرچیە لێرە دێتەوە ناو جسمی مرۆڤەکە لێرەدا ئەوە ژەهراوی دەبێت کەواتە چ لەسەر بەحر بێ چ لە خاک بێ کاریگەری خۆی دەبێت وەکو باست کرد جارێ ئەو کاریگەری دەبێتە بە هەڵم بوون ئەو گازە میسان و گازە ژەهراویەکانی تر دروست دەکەن لە ڕێی هەرەسەدانەوە دەبێتەوە هۆکاری دروستبوونی نەخۆشیە درێژخایەنەکان. کەواتە بە هەر ڕێگایەک پلاستیک بەر گەرمی بکەوێت یان پلەی بەستن بکەوێتن دەبێتە هۆی ژەهربوونی ژینگەی ئەو شوێنە. باشە کاک ئاسۆ زۆر تەئکیدت لەوە کردەوە کە ئەم پلاستیکانە بەکارنێنین بەڵام ئێستا بەدیل چییە؟ یان ئێمە کە پلاستیک بەکارنایەنین دەڕۆی بۆ هەر مارکێتێک دەڕۆی بۆ بازاڕ تەنانەت لە ماڵەوە لە هەموو شوێنەکە پلاستیکە ئێ چی بکەین؟ بەڵێ ئوستاز کە ئەتوو دەچیە مارکێتێک دەچی کتێبێک دەکڕی قەڵەمەک دەکڕی کێکێک دەکڕی بە دەستەکەی خۆت پێت هەڵدەگیرێ بەڵام دەڵێی دایەمە ناو لایلۆنەکی دەچیە سەیدەلیەک دەرمانێک دەکڕی بۆ دایەتە ناولۆنێک لایلۆنەکەی ترێ دەکەی فڕێی دەدەی یعنی کەواتە بۆ من ئێستا ئەمن ئەو مەتارەی ئاوی خۆم پێیە بۆ ئەگەر ئەو دەبەیەکی ئاو بێ دەتوانم هەڵیگرم دەتوانم لە بازاڕ هەتا ماڵ پێی بێمەوە بەڵام بۆ نەتوانم ئەو مەتارە ئاوە هەڵگرم کە دە جاری تر سەلامەتر و تەندروستترە ئاوەکەی من لە ئەگەر ئەو ڕوتیی کەم تا ئێوارە گەرم نابێتەوە کەواتە خۆمان خۆمان ناتوانین خۆمان بپارێزین ئەو بەدیلی پلاستیکان با مەتارەیەکی ئاوێمان نەبی لە دوکانێک با کوپێکمان پێمان عەیبە پەرداخێک لە بەرخمان بی بەڵام ئیعتیادە مۆبایلەکەمان لە بەرخمانە کەواتە خۆمان دەتوانین دوورکەوینەوە لە پلاستیک لە سفرەی سەفەری ماڵان لە پاشماوەی زبڵ دروست دەکرێت ئێ باشە ئەو پاشماوەی پلاستیکەی تۆ یە فڕێت دایە جا هەر جۆرێک پلاستیک بی چ پاشماوە پزیشکیەکانی پلاستیکی بی چ پاشماوەکانی تری بی هەتا حەفازە کۆمەڵێک زۆری تر ئەو کە دەکرێتە سفرەی سفرەی تۆ نانی لەسەر دەخۆی ئەو نانەی لەسەر دادەنێی کەواتە ئەوە پیسە کەواتە تۆ دەتوانی لە جیاتی ئەوە بی سفرەیەکی جوانتر داینێی یەک پەڕۆی پێ دابینی دە جار بەکاری بینیەوە بەڵام نا ئێمە وانینە. ئێمە دەبێ میوانمان دێ تاقەتمان نییە فڕێی دەنێ ناو تەنەکەی زبڵ دەچێتە کانی قەرژاڵە لەوێ سەتا 37ی پلاستیکە. لەبری پیاڵەی چاش ئێستا وای لێهاتوو بۆتە سەفەری یانی زۆربەی میواندارییەکان و هەموو ئەمانە لە داوەتەکان بەکاردێ. توێژینەوەیەک هەیە ئەڵێ ئەگەر هەر مرۆڤێک زۆر زۆر چانسی هەبێ 60 ساڵ بژی و لە ماوەی ئەو 60 ساڵەیا ئەو کیسەی کە بەکاری ئەهێنێ بۆ شت کڕین بۆ ئەملاولاچوون لە کەتان و لە لۆکە دروست بوبێت لە ماوەی 60 ساڵا ئەبێ 7500 جار ئەوە دووبارە بکاتەوە یەڵا ئینجا کاریگەری بتڵێکی پلاستیک نامێنێت کەواتە هۆشیارەکە لە کوێیە؟ لە بەکارهێنانی شتێک کە پلاستیکی نەبێت یاخود لەوەیە کە لە بری ئەوە بەدیلی شتێکی تر بەکاربێنین؟ ئێمە بەدیلمان هەیە، خودی مرۆڤەکان دەتوانێت بەدیلی هەبی، بەکارنەهێنانی گرینگترە لەوەی لە recycle ی بکرێتن. لەبەرئەوەی recycling دیسان دەبێتەوە جۆرێکی تر لە پلاستیک. بۆ نموونە تۆ پەرداخێکی پلاستیکت هەیە، قاپە سەفەرییەکانت هەیە، فڕێی دەدەی. لایلۆنی زبڵت هەیە، فڕێی دەدەی. کە جێ دێ حاوی لێ دروست دەکرێ. دێ لەو لایە مەسەلەن قاپی پەرداخی ماستەکانی لێ دروست دەکرێ. کەواتە دەکرێتەوە دووبارە بەکار بێتەوە. بەڵام لەبەرئەوەی ئێمە ئاستی هۆشیاریمان نییە، شوێنی تایبەت بە پلاستیکمان نییە، فڕێ دەدەینە شەقامەکان و ناو حاوییەکان. ئەوانەی ئەگەر گوێبیستی بووین هیچیان نەیگۆ ئێمە با بەکاری نەینین. هەر یەکە و بە جۆرێک، یەک دەیگۆ من تا ئێستا فڕێم نەداوە لەسەر شەقام، بەڵێ فڕێی نەداوە، بەڵام فڕێی داوەتە سەر ژینگە، فڕێی دەداتە ناو سەلەی زبڵی، دەچێتە کانی قەرژاڵە، دەچێتە زبڵخانەی سلێمانی، دەچێتە زبڵخانەی دهۆک. بۆیە بەکار نەهێنین گرنگترە. بەدیلی چ بەکار بینین؟ دەچینە فڕنی با پەڕۆیەکی سەرشکەمان پێ بیتین. دەچینە دوکانێک با شتێکی ترمان پێ بی کە لایلۆنێک با ئی خۆمان بی لایلۆن یانی بی. بە کورتیەکەی کاک ئاسۆ پێت وایە ئەوەی کە لە ڕابردوو دەمان کرد کە منداڵ بووین داکم ئێمە دایکمان ئێمەی دەنارد بۆ فڕن و نانەواخانە و هەموو ئەمانە تورەگەیەکی پێ دەدان نانەکە سەمونەکە لە ناوە بکە ئەوە ڕێگایەت پێ دروستە؟ بەڵێ حەتمەن ئێستا یانی پڕۆژەیەک هەبوو دوو ملیۆن زەرفی کاغەز دابەش کرا یانی با کاغەز بەکار بێنین ئێستا دەچیە فڕنیەکان لە جیاتی با نانەکە لەناو کاغەز بکا بۆت مەبەست ئەوەیە شیکردنەوەی کاغەزەکە لە ژینگە زۆر ئاسانترە وەک لە کاک ئاسۆ لایلۆنەکە. زۆر دژە پلاستیک و لایلۆنە باشە سۆبان کاک ئاسۆ زۆر تەئکیدی لە پلاستیکەکان کردەوە بەڵام پرسیارێکم هەیە بەڕاستی یانی ڕەنگە بینەرانیش پرسیارە نەبێ ئەمە چ ماددەیەکە کاک ئاسۆ ئەوەی لەبەردەم تۆ؟ ستیلە. ستیلە هەی شوشەش نییە. کاریگەریەکانی نا شوشە نییە ستیلە ئەوە ستیلەی ژۆرەیە نە ئاو سارد دەکاتەوە نە گەرم هەتا 24 سەعاتی بۆیە من ئەوە بەکار دەینم لە عێراقیش نەبووە لە بەریتانیا بۆم هاتووە بۆیە من بەکاری دێم هەموو مەرجەکی ژینگەیی تێدایە ئەگەر تێیدا نەبی ناتوانم منیش بەکاری بینم. بۆچی وا بە حەزەڕی یانی بەڕاستی ئەوەندە مەترسیدارە؟ دەزانی من کارێک دەکەم بڵاوکردنەوەی من هۆشیاری ژینگەییە من بە تۆ دەڵێم پلاستیک بەکار مەینە هەر شتێک پلاستیک بوو بەکاری مەینە جا ئاوی تێدایە ماستی تێدایە خواردنی تێدایە بجوڵەی پێ دەکەی ناکرێ من بەکاری بینم ئەنی من ڕۆژێک لەگەڵ ڕەفیقەکەم بەناو بازار ڕۆژتین زۆر علاگای لەدەست بوو هەر پێم گۆ مەینە بە قسەی نەکردم گەشتە ناوەندی بازار ناو پارکەکەی هەر یارمەتیم دا چار علاگەم لێ وەرگرت لەو کاتە ڕسمم گیرا تا ژینگە پارێزگای هەولێر لایلۆنی هەڵگرتووە کەواتە من نابی هیچ شتێک بەکار بینم لەبەرەوەی ئەوڕۆ من و تۆ دانیشتوین تۆ ئەمن ئەو پەرداخە ئاوی لە پێشە تۆ بخۆمە ڕۆژێک پێم دەڵێەوە دەڵێ تۆ بە من دەڵێی مەخۆ بە خۆت بەکاری دێنی ئەنی بۆیە ئێمە وەکو ئاڤیار بە هەموو شێوە قەدەغەیە لە دەورەکانمان لە ڕێگا لە مەتعام لە ماڵمان یعنی ئەگە بێ ماڵی من شتێکی پلاستیک نابینیەوە یعنی خێزانەکەم ئەگە دەی لایلۆنەش بین لە مارکێت دەچی بە شەڕە دڵم کاکە دەشتی بەیاناوێک لایلۆنی ئەوەش ناکەم فڕێ درێ جاوێ لەگە خۆم دەیبەمەوە مارکێتەکان بۆ ئەوەی ژینگە پیس نەکەم بۆیە من یەک شت دەڵێم بمبوری ئەوەی دکتۆر گۆتی هیوادارم کەناڵ 24 تا پێنجی شەش هەموو ڕۆژێ لێداتەوە هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ لە دەقی لە سەعاتێک جارێک لێداتەوە بۆی هاوڵاتیان هۆشیار بن خەڵکمان لە سەرەتان دوور بێخینەوە. بەڵێ. هیوادارم کەناڵ 24 ئەوەندەی بکاتن. بەڵێ بەو هیوایە ئێمە سوپاست دەکەین کاک ئاسۆ، ئەمەش با بڵێین دروستە هەندێ پڕۆگرام هەیە کارەکەی کە بیکەی زۆر زۆر قورسە وەکو سەعاتێکە لە خەو هەڵتەسێنێت تۆ پێت ناخۆشە کە لە خەو هەڵیسانی بەڵام جەڕەسەکە لێ یاوە هەستی ئەم پڕۆگرامانەیش کە ئێمە ئەیکەین لە لە ناو پڕۆگرامی بەیانی 24 بۆ ئەوەیە کە زەنگێکی هۆشیارکەرەوە بێت بۆ ئێوەی بینەر و بیسەر تەندروستیەکی باشتان هەبێت و هۆشیاری زیاترتان هەبێت سەبارەت بە تەندروستی خۆتان و ژینگەکەشتان. سوپاس بۆ زۆر کاک سپاس ئاسۆ بۆ تۆ کاک شکان. ئاسۆ. سپاس بۆ ئێوەش دەستتان خۆش بیتن. سپاس.